جاری چیتر خاوە نووسینگەکانی علوی کۆنی هەولێر و کاسبکارانی خۆپیشاندانیان ئەنجام دا و شەقامی سەرەکی هەولێر مووسڵیان داخست. وەکو خۆیان دەیڵێن کەسێک هاتووە و بەشێک لە علوەکەی داخستووە بە بیانووی ئەوەی ئەوان شوێنی تریان بۆ ئامادەکراوە کە چەند باڵەخانەیەکی کەرتی تایبەتە، بۆیە ئەوان شەقامەکەیان داخستووە. خاوەن نووسینگەکانیش دەڵێن ناچین بۆ علوە ئەهلیەکان چونکە ئامانجلەی گرانکردنی پێداویستیەکانە. ئەمە ئەوە لە ساڵەکانی نوهەتەوە لە علوێ ئیشێ دەکەین و کار و کەسابەتەکەمان لەسەرەوەی دوای ئەو خەلکە تەمەشە ئەو ڕشتوڕوتەفکە خەلکۆ زەماورە فەقیری و قوربەسەری بکە ڕۆژانە بژێوی ژیانی لەسەر ئێرێ خێرە بکاکە لە بەخاتری تاکە نەفرەکی علوێکی گەورۆ گران قەپات با علوێشکەمان لە شوێنشکە لێ بکات و بەزمەدەنی نەبیتەن مەدەنی بە هەر ڕۆژە ئیسابە کلێ بکە، هەر ڕۆژە کتابە کلێ بکاتن ئەوە ناکرێ و ناسوڕێ. کۆمپانیایەکی ئەهلی کار علوێکی نوێی دروست کردیا علوەکەی ئیز ناکاتن، ئەوەش ئەو ساعی شووتیا هەموو خەلکی کوردستان حکوومەتی دەزانی هەکەر لەسەر ئەسابی خەلکی ئەو گومرگەی دروست کراوە ملوێ ملیارە و 450 ملیۆن دیناری لێ مەسروف کراوە خەلکی ئەو گومرگەی. گرێبەستی نێوان خاوەنی نووسینگەکانی علوە و حکوومەت تاکو ساڵی 2030 بەڵام حکوومەت دەیەوێت تاک لایەنانە و بە شێوەی زۆرم لێ ئەو کەسانە ناچار بکات تاکو بچن بۆ علوە ئەهلیەکان. لە ئێستاشدا ئەو علوە ژیانی نزیک بە 5000 خانەوادەی لەسرە. ئێمە ئەقمانەیە لەگەڵ حکومەتی هەرێم تێدەگەی هێشتا هەتاکو 2030 ماماوە ئەقدەکەمان تەواو بێ. ئێستاکەش ئەوە کەرتی تایبەتە هاتووە ئەو ساحەیەمان پێدا دەخا، ساحەی شفتی، ساحەی ناو علوە سیارەی، ساحەی سیارەکەمان پێدا دەخا. ئێمەش ئەو شتەمان پێ قبول ناکرێ قبولی ناکەین. 100 عەقدی 300 مەتریە دەکات 200 محل، ئێستا ما 200 خاوەن نووسینگەینە، هەر خاوەن نووسینگەک هیدە کەسانە، یعف کەسانە، هێش کەسانە، یعنی هەزار ساحب محل بە ساحب محلە، ما عدا عەمباری ما عدا نووسینگەکانمان، یعنی زیاتر لە 5000 کەسی دەبین. یعنی ئێستا ئەو هاتیە و ڕۆ ساحی قەپات کردیە، ساحش کەمانی قەپات کردیە، یعنی مەداوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین بابا ئاگا بێ، یعنی ئاگای لەو خەرکەی بی، ئەمەش خەرچە و حکومەتەینە قابل لە چی هاتینە. پشتگیری کەرتی تایبەت دەکا ئەوە زیاتر لە یعنی 5000 نفوسی لەسرە. لە درێژەی پێدانی سێکتەرەکان بە کەرتی تایبەت حکوومەت و بە تایبەت وەزارەتی شارەوانی چەند جارێک هەوڵی داوە تاکو ئەو شوێنانە چۆڵ بکات و بیگوازێتەوە علوە ئەهلیەکان بە تایبەت دوای کردنەوەی علوەکە کە زانراوە بازارێکی ئەوەتۆی نییە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.